سڵاو ئەمانە هاوڕێی منن. هەندێک جار من ناتوانم تەرکیز بکەم. هەندێک جار پێ دەچێت کە من نەتبیستم. هەندێک جار پێ دەچێت نەتبینم. هەندێک جار دەوەستم چەپڵە لێ دەدەم. بێکۆتا وشە دووبارە دەکەمەوە. ڕۆتینەکانم بگۆڕیت دەترسم. هەندێک جار من تووڕەم. من هاوار دەکەم. پێکانم بە زەویدا دەکێشم. دەتوانم ئازاری خۆم بدەم. زۆربەی کەتەکان من نەگونجێم. بۆم قورسە خۆم لەگەڵ دنیای تۆ بگونجێنم. حەزم دەکرد ئازاری خۆم بدەم بە تۆ. تەنیا بۆ چەند چرکەیە؟ بۆ ئەوانە کە ئازارت بدەم. بۆ ئەوەی تۆ لێم تێبگەیت. چەندە قورسە بۆ من کە لە دنیای ئێوەدا بژیم. من ناوم ڕەسەنە. زۆر سپاس. من ئۆتیزمم هەیە و بۆ ئاباد لەگەڵمە. بۆیە کە قیژاندەم لێم دوور مەکەوە. کە دیوارم لە نێوان خۆماندا دروست کرد بەدەوامدا بگەڕێت. من جیاوازم خۆشت بۆم. من ئۆتیزمم هەیە قبوڵم بکە.